خۆشەویستان لەم بەشەی پڕۆگرامەکەمانا قسە لەسەر وەرزشکردنەکەین بە شێوازێکی تەندروست ئەزانین لە وەرزی پایزان ئیشەڵای تر وردە وردە پلەکانی گەرما نزم بێتەوە گرنگە بۆ ئەو کەسانەی کە وەرزشەکەن چۆن بتوانن لە وەرزی سەرما و سۆڵە و زستانە گونجاوترین جوڵە وەرزشیەکان ئەنجام بەن ئینجا هەمیشە وا ڕاهاتوین لە وەرزە ساردەکانە لەگەڵ دابەزینی پلەکانی گەرما زۆر کات ئاری خواردنەکانیش تام و چێژ و لەزەتێکی تریانە بێ ئینجا وانە جا با بزانین ئەو کەسانەی کە وەرزشەکەن چۆن بتوانن سیستمێکی خۆراکی گونجاو و تەندروست دابنێن لە وەرزە ساردەکانە و لەگەڵ جوڵە وەرزشەکانیشیانە ڕێکی خەن ئینجا بۆی کە بە چڕوپڕی لەسەر ئەم بابەتانە زانیاری زۆر باش وەرگرین، ئەمڕۆ بە خۆشحاڵیەوە یەکێک لە مامۆستایانی لەشجوانیمان لا ئامادەیە ئەویش کاکە ژێوار سدیقە وەڵامی سەرجەم پرسیارەکانمان ئەیاتەوە. مامۆستا ژێوار سڵاو لێ بێ بەخێر بێی. بەخێر بێی مامۆستا گیان. زۆر زۆر سپاست زۆر دەکەم. بەخێر بێی. جسمێکی جوانت زۆر زۆر هەیە. سپاست دەکەم. بۆ تیشێرت جوانە وانیە؟ بەخێر زۆر زۆر بێی. سپاستان دەکەم. مامۆستا باسێکی ئەومان بوو کە با بزانین لەگەڵ گۆڕینی وەرزەکانە پلەی گەرما بەرز بێ پلەی گەرما دابەزێ هیچ کاریگەریەک و گۆڕانکاریەک هەیە لە جوڵە وەرزشیەکان و ئەنجامدانی وەرزشا بیکەین؟ وەرزشکردن لە هاوین و لە زستانا هیچ جیاوازیەکی وای نییە ئێمە بە جیاوازیەکی وا بیخەمڵێنین هیچ سحرێکی تیا نییە کە بڵێین لەم فەسڵەیە باشترە لەو فەسڵەیە خراپە بەڵام لە وەرزی زستانە عادەتەن کەشێکی فێنکی هەیە خۆشترە بۆ وەرزشکردن بەڵام جسممان پێویستی بە بڕێکی گەرمی زۆرە بۆ ئەوەی کە خۆمان ئامادەکەین بۆ یاریەکانی لە جوانی بەیان بۆ دابەزانی کێش وە لە وەرزی زستانە خواردن زیاترە خوێ بۆیە ئەمە واکە کە تا حەدێ بڵێن لایانی سەرما باشترە وەک لە لایانی گەرماکەی. لە گەرماکە زیاتر کالۆری ناسوتێ یانی هەیە ئەڵێ لە هاوینانا زیاتر گەرمە گەرمە خۆشم ئارەقی گەرمەکەم زیاترەکە. زیاتر دابەزم ڕۆڵی هەیە یان نیەتی؟ ڕۆڵێکی ئەوتۆی نییە بەڵام ئێمە لە زستانانە پێویستمان بە خۆگەرمکردنێکی زیاتر هەیە بۆیە وزەی گەرمی زیاتر بنێرین بۆ لەشمان لەم حاڵەتە توانین بڵێین زستان باشتریشە تۆ لە هاوینانە کونیلەکانی لەشە زیاتر دەکرێت و ئارەقی زیاتر دەرێ بەڵام ئەوە هەر تەنها توانین بڵێین ئاوخوێیەکە لە لەشە. باشە کاکە مامۆستا ژێوار ئەو جوڵانەی کە لە وەرزی هاوینە کەسێک ئەنجامی یاوە هەمان جوڵەشە لە وەرزی زستانە ئەنجامیە یان لە وەرزی زستانە خۆ گەرم کردنەکان زیاترە چ شتێک جیاوازترە بۆ نمونە لەو کاتە؟ بەتەبعەن لە زستانانە چونکە کەشەکە ساردە هەم پێویستمان بە جلوبەرگێکی باشترە بۆ کاتی یاریکردن هەم بۆ کاتی ئەعتیادیش بۆیەی وزەی لەشمی لەشمان بەردەوام گەرم بێ و پێویستمان بە خۆگەرمکردنێکی زیاترە لە وەرزی زستانە وەک لە هاوین. جیاوازی هەیە لە بینی ئەوانی کە لەنێو هۆڵەکانە وەرزشەکەن لەگەڵ ئەوانی کە لە پارکەکانە وەرزشەکەن خۆ سەرما و گەرماکە ڕەنگە بۆ ئەوان تۆزێ دروستە کاریگەری هەبێ. ئێمە چەند شێوازێک یاریکردنمان هەیە دوو شێوازیان کە یاری هەوایی و ناهەواییە ئەو کەسانی کە لە هۆڵەکانی لە جوانی یاریەکەن یان ئەو کەسانی زیاتر بە پیادە ئەڕۆن یان ڕۆشتن ئەکەن یان یاریە ناهەواییەکان ئەکەن ئەمان مادەم لە دەرەوەن و لە شوێنێکی داخراوانین پێویستە جلوبەرگێکی باشیان پێ بێ وەک لەو چاکە و لە چاو کەسانی کە لە ناو قاعەکانن چکە سەبەب حکومی ئەوەی کە قاعەکان تەواو پێشکەوتنی بەخۆبینەوە هەم سیستەمی گەرمکردنەوە هەم سیستمی سارکردنەوەشمانەیە کە کەشێکی ئارامی هەیە و لەبارە بۆ یاریکردن. زۆر باشە مامۆستا جەوار باسێکی ئەومان بۆ بکە خواردن لەگەڵ جوڵە وەرزشیەکان و لەگەڵ خەوە ئەمانە تا چەند گرنگە ئەو کەسانی کە ئامانجێکیان هەیە بیانەوێ ئامانجەکەیان پێکن تا چەندە گرنگە ئەم بابەتانە ڕێکخات چونکە من زۆر کات هەندێک کەسم بینیوە هاتۆ بۆ هۆڵەکانی لە جوانی بۆ منە ئەوێ کێشی لەشی دابەزێنێ ئەو کوڕە خۆم نەچم بۆ هۆڵەکانی لە جوانی بەدڵی خۆی نانەخوا لەگەڵ ئەوەشا ئەسڵەن سیستمی خەوی هیچ باش نییە ئایا ئەمە سوود لەو جوڵە وەرزشیانە وەرەگرێ؟ ئێمە یاری لە جوانی ئەساسترین شت لامان خەوە خەوە ڕێک نەبێ ینی هیچ ئیسفادەیەکی لە ئیسفادەی لێکی بەڵام لە چاو کەسێکا کە خەوی ڕێک بێ زۆر زۆر جیاوازە خەو ڕێکی لای ئێوە چییە؟ وەڵا ویستمەمان پرسیار ئاڵتونە بۆ ئێمە خەزام ئاڵتونە. چۆن ڕێک چۆنە؟ بێ مەسەلەن بۆ نمونە هەشت سەعات کەمتر نەبێ لە و شەو لە شەوە یانزەی شەو بۆ حەوتی بەیانی بێ هەشتی بەیانی بێ باشە نەگاتە دوانزە بۆ یەک چونکە چەند حاڵەتێکمانەیە لە شەوا کە چەند ڕژێنێکمان هەیە لە سەعات دوانزەی شەو یان دوانزەی شەو کە دەری ئەیا لەش پێویست ئێمە لەو کاتانەیە خەوتبین نەوەک دوو سێی شەو کە ئێمە پێویستمان بۆ بابەتانەیە کە بڕژێتە لەشمان ئێمە بەخەبەر بین و سیستەمی خواردن و خەوەکە ئەو ئەساسترین شتە تۆ کەسێک یە وەقاعە قەڵەوە یان زەعیفە تا سیستەمی خواردنی ڕێک نەکاتەوە هیچ ئیسفادەیەکی لێ ناکات بەپێی کەسەکان ئەبێت سیستەمی خواردن ڕێک بەپێی کەسەکان. بکاتەوە بۆ نمونە کەسێکی وەک من یەتە لاتان. مامۆستا ژیوار وەڵی هەموو هەموو کورد دەڵێ هەر بەس برنج مەخۆ زەعیفە بی ئێمە برنجیش وامان ئەخۆین و پێڵێ هەر بەڕاستی بەس برنج نەخۆین زەعیفە بی شتی وا نییە ئەی ئێمە برنج بە ئێستا تۆ برنج بەردەوامی ئەخۆی وانیە بەڵێ چۆن برنج بەڵام ئەخۆن بە شێوازی پڵاو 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 هیچ چەنێک ئەخۆن بۆ نموونە ئێمە ڕۆژێکە؟ بۆمان دیارێک لە کاتێ چینە سەر بەرنامەکان بەپێی جسم و باڵا و کێشەکە کە کەسی بەرامبەر ئەیبینێ بۆ دیاریەکرێت کە ڕێژەکەی چەند بێ و چەند بێ بە شێوازێکی پڵاوەی خوێن کە ئیستامێکی نییە. قاپەکەتان قەڵا ناکەن نەوەڵا نەوەڵا خۆ من پڵاو حەزم لێیەتی هەر حەزیشم لە پڵاوە. خۆشترین شتە زۆر پێی خۆشە. ڕابێی برنجی باشە پێ پێ ناخورێ. مامۆستا ژیار ئێستا ڕەنگە کەسێک هەبێ لە ماڵەوە ئامێرێکی treadmill ە وانەی باشە. ڕاکردنەکەی هەبێ وانیە؟ باشە. پێویستی بە ڕێنمایی تۆ بێ خواردن چۆن ڕێکاتەوە چی و چی بخوا ژەمەکان چی بێ بەیانیان چی بخوا بۆ نمونە نیوەڕوان ئێواران شەوانی تیایە؟ شەوانی ئێمە خواردنەکانمان بە سەر چەند شێوازێکا دابەشکەین بۆ نمونە ئێستا ئەساسترین شت لای ئێمە هێلکە و سنگی مریشکە کە بەرزترین ڕێژەی پرۆتین لە هێلکەیە بە تایبەتی لە سپێنەکەی یعنی ڕێنمایەکانمان ئاسایە زەردێنەکەی نەخوا ئاسایە نەخورێ و خواردنیشی احتیادیە ینی لەبەر ئەوە نەخورێ لەبەری کۆرسۆڵی بەرزە بەڵام خواردنیشی زۆر زۆر احتیادیە هێلکە بە نانەوە؟ نا نا بێنە بەڕێتی ئێمە بۆ نمونە بەیانیان هێلکە بێ لەگەڵ پەتاتە شێوازێک کە هەم پرۆتینی تیاابێ هەم بەشێکی باش لە کاربۆهیدراتی تیاابێ باشە جا وتە بە بێ نان مامۆستا ژیوار ئێستا هەندێک نان هەیە نانی بایەم نانی و بادەم، نانی نانی جۆ. جۆ و کۆمەڵێکم نانانە پەیا بوو ئەمانە تۆستی جۆ. تەندروستن تا حدێ توانین بڵین بخورێ احتیادیە بەڵام زۆر خواردنیشی خراپە چونکە بە ڕێژەیەکی بەرز لە کالۆری تایە کە مەژواکە گۆڕدرێ بۆ شەکر و چەوری لە لەشە. نیوەڕۆ چی بخۆین ئێوارە چی نیوەڕۆ وازی لێ نایەنم لە خواردن خواردنی ئێمە وەڵا عادەتەن هەر برنج لەگەڵ سنگ سنگ یان گۆشت بە ئەمانە بە برژاوی گۆشتەکە ئەتوانی بیکوڵێنی یان بە برژاوی بێ یان ماسی ڕۆن بەکار نەیە بە هیچ شێوەیەک ئێوارانیش هەمان شتە هەمان شتە باشە بە بەردەوامیش سەوزە و زەڵاتە چونکە ئەمانە لە keto شا نییە برنجەکەی تیا نەبێ یانی keto تەواو جیاوازە لەگەڵ ئێمەیە. جیاوازە. ئێمە بەرنامەیەکە پێی وترێت تەنشیف یان diet ئەم پێی وترێت keto ئەم بە شێوازێک ئەکرێ ئێمە تەنشیفەکەی ئێوە هەر keto نییە؟ نا زۆر زۆر جیاوازە؟ زۆر زۆر جیاوازە. تەنشیف یانی وشککردنەوە. وشککردنەوە. تۆ keto کەسێکی کە ئەڵێ بۆ نمونە ئێستا کە ئەیبیسین و ئەیبینین بۆ دابەزاندنی شەکرە یان بۆ زەعیف بوون بەڵام ئێمە تەنشیفەکە هەم بۆ دابەزاندکردنیشە هەم بۆ وشکبوونەوەی جسمەک بۆ کەسێک کە نیەتی پاڵەوانێتی بێ یان شتێ بێ. ئەم تەنشیفە بەس بۆ ئەوانەیە کە یانەوێ پاڵەوانێتی نا بۆ ئێمە تەنشیفەکەش هەر خواردنەکان diet ە یانی ئێمە بەردەوام لە diet کردنین وە کەسێکیش کە بێ وەزنی لەشی داگرێ ئەتوانێت تەنشیفێک بکە وەزنی لەشی داگرێ و بەردەوامی لەسەر diet ێ بمێنێتەوە و ئێمە هەفتی جارێکیش بەدڵی خۆشمان نانەخۆین ترسەر و پێ بێ شتێ بێ زۆر بیری چێکی تۆ مامۆستا لەو کاتانەیە لەو کاتانەیە بە تایبەتی خواردنە خۆشەکانی بە تایبەتی وا بەرەو سەرما و گەرما بەرەو سەرما و زستان ئەڕۆین قەل و خاس. کەس پێی نەوتی بۆچی واکەن. بەڕۆ وەڵا وترێ بەڵام ئێمە بۆ وا لە حەزێکە خۆتان بۆ وا ئەکەن. لە خۆتان ئەکەن حەزێکە و جوانە ماشەڵا خۆی جەستە تەندروستی لە هەموو شتێک گرنگ ئەوە هەموو ئەوانە پێتان ئەڵێن کە خۆیان ناتوانن وەکو من وەکو خۆم من ناتوانم بیگەم بۆتان پێڵم. مامۆستا ژیوار زۆر کاتی شێ بۆ نمونە کەسێک هاتۆتە لای بەڕێزت ئەبینێ زۆر زۆر باش سوودی لە هەم جوڵەکان و هەم لەم خشتەی خۆراکە وەرگرتووە کە بەڕێزت بۆت داناوە بە هاوڕێکە شێڵێڵە وەرە تۆش لەگەڵما بۆ هۆڵە هەمان سیستمی خۆراک و هەمان جوڵە بکە ئایا ئەم دوو کەسە هەردووکیان وەکو یەک دەتوان سوود لەو سیستمە وەرگرن یاخود لە کەسێک و بۆ کەسێکی ترە بێ لە بگۆڕێ؟ کەسێکەوە بۆ کەسێکی تر فەرق ئەکات بۆ چونکە ئێمە ژینگەکەمان و کاری ڕۆژانەی ژیانمان لە کەسێکەوە بۆ کەسێکی تر فەرقی هەیە و مۆتاپۆلیزمی کەسێک لە کەسێکی ترەوە بۆ فەرقی هەیە بۆ نمونە تۆ کەسێکی زوو خواردنە گۆڕی بۆ وزە من کەسێکم درەنگ خواردنە گۆڕم بۆ وزە من کەسێکم ڕۆژانە هیلاکەم تۆ کەسێکی ڕۆژانە ئیسراحەتی ئەمە لە کەسێکی لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕدرێ ینی پێویستە هەر کەسە و بەرنامەی یاریکردن و خواردنی جیاواز بێ لەگەڵ کەسێکی تر. باشە کەسێک هەیە بۆ هۆڵەکانی لەشجوانی چی گرنگە بیزانێت بۆ نمونە مامۆستای لەشجوانێکە گرنگە چ زانیاریەک لەسەر کەسەکە وەرگرێ بەپێی ئەوە بتوانێت خشتەیەکی خۆراک و جوڵەشی بۆ ئێمە دانێ؟ سێ پرسیاری سەرەکیمان هەیە خەوت چۆنە؟ خواردنت چۆنە؟ ئیشکردنەکەو چییە؟ ئەی لە نەخۆشی درێژخایەنمانە ناپرسم؟ نەخۆشی ئەوە سازترین شتە چونکە کەسێک کە شەکری هەیە جیاوازە کەسێک کە زەختی هەیە جیاوازە کەسێک ئیتر بەپێی حاڵەتەکان ئەگۆڕێ هەم بەرنامێکی یاریکردنی و هەم بەرنامی خواردنیشی ئەوانەی کە نەخۆشی درێژخایەنە قورسیەکەن بە نا بە شێوازێکە بێ کە یارمەتی دەربێ بۆ چاکردنەوەی یاخود شێوازی ژیانی. نەخۆشی درێژخایەنەکان حاڵەتی جیاواز جیاوازمان هەیە کە ئەمیش شێواز بۆ شێواز ئەگۆڕدرێ ئەبێ بەو شێوازە بڕۆی لەگەڵیا کە لەگەڵ ژیانی ئاگونجێ. باشە خۆ هەر کەسی قەڵەو نایە بۆ بەڵێ کەسی زەعیفیشە جوانێ کەسی زەعیفیشیە و پێی خۆشە قەڵەو لە پێناو قەڵەو بێ ئەوەشمان هەیە قەڵەو بێ یان جسمی جوان بێ قەڵەو بێ بە مانای قەڵەو بوون یان بە مانای دروستکردنی ماسولکە وەڵا ئەوەی کێتە هۆڵە لە جوانەکان ئێمە پێڵین هۆڵی لەش جوانی هەنی کە کەسەکە دێ ئەوێ جسمی جوان بێ لە شولارێکی جوانی هەبێ چۆن کەسی قەڵەومان هەیە بۆ داگنی لەش بەو شێوازە کەسێکی زەعیفیشمان هەیە کە بۆ هۆڵەکانی لەش جوانی کە ئەمیش هەم کاتێکی باشەیە بۆ سەرخستنی وەزنی لەشی هەم پێویستی بە خەوێکی باشیشە و هەم پێویستی بە وەرگرتنێکی بڕێکی لە شێوازی کاری باشەیە. زۆر باشە مامۆستا ژیوار بێگومان کەسێک یەت قەڵەوە ئەڵێ من ئەمەوێ ئەم بۆ نە ورگم لە ماوەی مانگێکا دانێم. کات زۆر مهمە. چەندە گرنگە تۆ پشوو درێژ بی لەگەڵ ئەنجامدانی وەرزشا بۆ نمونە مانگێک یەت هەموو ئەو جوڵە و سیستمەی کە بەڕێزت بۆت داناوە ئەنجامیات هەستەکا زۆر نەگۆڕاوە بەخوا لەگەڵ ڕێزما بۆ تۆڵێ بە کەڵک نایە با بڕۆمە شوێنێکی وەڵا باشە بووم با منەوە پرسیارەکەم لە خۆمەوە دەست پێ بکەم پەیچەکە سایانی وەکو من هەیە دەی باش مامۆستا ژیوار من ئەمەوێت دە کیلۆ داگرم بۆ تایبەتی ناوچەی ورگم چەندێک کاتم پێویستە بۆ دابەزینی ئەمە و ڕاهێنانی ڕۆژانەی چەند کاتژمێری؟ کاتێکە بۆ مەحدود کەم بڵێم بە ئەوەنە کاتە ئەوە کەوێتەوە سەر هیلاکەتی خۆ و هەوڵدانی خۆ و ئەوەی لەسەر منە ڕێنمایی بکەم. شتێک نییە بڵێی ئەبێت ئەبێت ئەمە بکەی؟ ئەبێتمان نییە. نیمانە؟ نیمانە. دە خۆزگە هەتان بێت. خۆی هەتان بێ باش. بە تۆ بڵێن بە دوو ساڵ دایەگری باشە بۆ هەر بەردەوام بی بڕۆی. نا نا مەبەستەکەی من ئەزانی چۆنە خۆی کاتێک ئینسان ئەگاتە ئەو گۆڵی کە ئەیەوێت ئیتر تموحی تری بۆ دروست ئەبێت. نا هەر سارد دەبێت تۆڵە تاو گەیشتوم. سێکی چۆک من کە تۆزە وەرگم هەیە ئەگەر داڵێ با تۆزە ئێوە تموحی ترم مەخواڵم با ئەوەش دروست کەم وردە وردە تموحت بۆ دروست ئەبێ وردە ژوایە ئەو خۆشی هەیە. درێژ بی و ئەبێ بەردەوام بی بەردەوامی و گەێنێ بە هەموو ئەو شتانەی کاتەوێ ئەبێ تۆزە ناڕەحەتیشی تیا بینی خۆ بگریتەوە لە تۆزێ No pain no gain ئەنگلیزی ئەڵەوانێ No pain no gain هەموو شتێک قوربانی دانەوێ و گەیشتن بۆ شتێک کە ئەشتەوێ ئەبێ تۆزێ ناڕەحەتی بچێژی وە کاتیشی ئەوێ وە شتێکیشمان نییە بڵێ بە تەنها بۆ ئەم شوێنە ئیشەکە چوری لەشمان یان هەموو بەشەکانی لەشمان بەیەکەوە ئەنجامەدرێ نەوە شوێنێک بە تایبەتی بەس بڵین بۆ ئەوێ باشە مامۆستا کەسێکی وەکو ئاری بێ بۆ لاتان ئەمە بە کەسێکی قەڵەو دایانن ئێوەیان ناناماشەڵا کەسێکی ڕێگە تۆزێ ها لە خۆی تۆزێک تۆزێ ورد تۆزەکە خەتا برنجەکانی ئەمە بەڵاو لێنێ ئەچێت چەوریەکە باوەڕکە بە پڵاویش نەینم تۆ لەواچێ ئەو دە کەوچک و دوانزە کەوچکی کە مامۆستا باسێکا تۆ ئەوەنە ناخۆی بەقاپ ناگەم بەقاپ بەقاپ دوانزە کەوچکە زانی تۆ کە باست کرد پێش بەرنامە خۆش زانم تی دوانزە کەوچکە خۆم ئاوام کرد نازانم ئاگاتان یان نا سیر مەکە بزانم برنجەکە چەندێکی زوو کۆتاییەت ئەو تۆ زۆرگە بۆ جلی کوردی بۆ جلی کوردی بۆ جلی کوردی تۆ ئەوەنەی تر سارد دەکردەوە مامۆستا ژێوار دەفعێکی بێت دەڵێی بۆ جلی کوردی نابێ ناچوم بەلای مامۆستا ژێواروانیش بەڕاستی ڕێنمایەکی باشیان کردم بەڵام کاتم نەبوو بەس کاتەوە مبەڕیرە گینا کاتمان هەر ڕۆژانە بێت چەند کاتژمێر بۆ منە کەسەکان لە هۆڵەکانی لە شێوازی بۆ شێوازی کە بۆتە نووسرێ کەس بۆ کەسە گۆڕێ ئەمەش بەڵام عادەتەن سەعاتێ بۆ سەعات و نیوێک ئەبێ هەموو ڕۆژێک بێن؟ نا بەڵام ئێمە چۆن یاریکردنمان هەیە بۆی ئیسفادە بکەی ئیسراحەتیشمان هەیە بۆی ئیسفادە بکەی هەندێک کات ئیسراحەتەکە زەرورترە لەوەی بۆ کەسەکان کە یاریکەن چونکە ئێمە ئەم لەش و ئەم ماسولکەیە تێگەشکێنین پێویستی بە چاکبوونەوەیە بەم چاکبوونەش بە چی بەدەستێنرێ بە ئیسراحەتکردن کە جسم recovery یەکی باش وەرگرێت. زۆر باشە. لە فڕۆکەخانەکانا بینیوتە جانتا هێنن نایلۆنی تێ پێچن؟ بەڵێ. هەندێک ئەبینم ئاوا نایلۆن لە خۆی پێچێ و ئەچێ بۆ وەرزش کردن بە تایبەتی لە پارکەکانا ئەمە زۆرە قاتێک لەبەرەکا لە ژێرەوە نایلۆنی پێچاوە لە خۆی قاتێکیش لەبەرەکە ئەڵێ با گەرم بێت زیاتر خۆم گەرمەکەم کالۆری زیاتر ئەسوتێنم ئارەق وەکو ئیسفادە ڕاستە ئەمە؟ من بەڕاستی نازانم لەبەرەوەی تۆ ئەمە وای لەکە زیاتر ئارەقیتەوە هەر ئاو خوێی لەشێتە دەرەوە دوای پەرداخی ئاو بخۆرەوە یەتەوە شوێنی بەڵام تۆ شێوازی cardio ی خۆ ئەنجام بە step ەکانە کە بۆ نمونە کەسەکان هەن بەپی وەزنەکانیان ئێمە step یان بۆ دیارەکەین کە ڕۆژانە پێویستی بە 1000 step ەیە یان 1200 step ەیە وەکو ڕۆشتن وەکو هەنگاونان لە کەسەوە بۆ کەسە گۆڕێ و وەکو ئیسفادەی ئیسفادەیەکی وای باشە ئەڵێ. ئەبێ خێرایی لێدانی دڵت بچێتە سەرو 120 ئینجا کالۆری ئەسوتێنی وایە؟ یانی بۆ من کەسێک گەر بە پێش بڕۆ من ئەگەر ئەمڕۆ بە بازاڕ بچم باشە خۆش جۆرێکە لە وەرزش کردن ئاخر وانیە؟ ئیعازی مێشکمان بەڵام جیاوازە ئیعازی مێشکمان وەرزش ئیعازی نییە مێشکمان وەرزش نییە کاریگەری هەیە ئەم بابەتە؟ ئەو بابەتە تۆ ئەچی بۆ بازاڕ بۆ مەبەستێک ئەچی باشە ئیعازی مێشکت لە هیچ لای ئەوە نییە کە بۆ وەرزش کردن ئەچی لای لەنگەیە لای لەنگ یا لای تۆ تەماتە کەی بۆ کڕینە هۆڵی وەرزشی ئیعازی مێشکی ئەوەیە کە ئەچیتە سەرەوە وەرزش ئەکەی بەو شێوازی ئیسفادەی لێکەی نەوەک کەسەکانمان هەیە جوڵەی ڕۆژانەیان زۆر زۆرە بە تایبەتی ئافرەتان کە ئیشی ناوماڵ بێ یان بازاری کردن بێت جوڵەی زۆر زۆرە بەڵام دی بەو شێوازە نییە کە خۆی ئەیەوێ لەبەری ئیعازی مێشکی هیچ لای ئەوە نییە کە وەکو وەرزشکردن بێ. باش ئێستا لە سەرمایی کە وردە وردە ئەچینە ناو سەرماوە باشە. وردە وردە وەحدەی ڕاهێنانەکان زیاد ئەکرێ یعنی بۆ کەسێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر یان کەسێکی وەکو من کە سەرەتایەتە نێو هۆڵێکەوە سەرەتا بەس پێڵم چۆن ڕابکە یان ئەتوانێت بابەتەکانی تریش بکە یەکسەر ئێمە چەند شتێکی ئەساسیمان هەیە کە ئەبێ بۆ نمونە کەسەکەیەت بەپێی ئەو مەبەستەی کە ئەیەوێ کێشداگرتن بێ کێش سەرخستن بێ تونکردنەوەی لەش بێ یاخود گەورەکردنی ماسولکە بێ کەس بۆ کەسە گۆڕێ ئێمە ڕێنمایەکەین کە هەم ئێمە ڕەشاقەمان هەیە و لە جوانیشمان هەیە ئیتر ڕیان ڕەشاقی ئەوێ یان لە جوانی یان ئەشتوانین هەردووکی بە شێوازێک تێکەڵکەین بەشپێی مەبەستی کەسەکە بەڵام ئێمە ڕێنمایەکەین لەگەڵەوەشا چەند شتێکی ئەساسی هەیە پێی ئەڵێن هەم بۆ ئەوەی هەم ماسولکەکان و هەم لە شلبوونەوە نەجاتی بێ و هەم شێوازی ڕەشاقەکە و یاریەکان ئەنجام باشە مامۆستا وەکو کۆتا پرسیاری من ئەو کەسانەی کێن ئەیانێ ببن بە خاونی لە شولارێکی جوان گرنگە هەموو ئەو کەسانە تاوکەرە خۆراکیەکان بەکاربێنن یاخود بۆ کێ پێویستە تاوکەری خۆراکی؟ تەواوکەری خۆراکی بۆ کەسێک بۆ کەس تا کەسی شەگۆڕێ کەسێک کە نیەتی پاڵەوانێتی بێ جیاوازە کەسێک کە بڕی خواردنی تەواوەتی وەرنەگرێت لە ڕۆژەکە جیاوازە کەسانێک کە پاڵەوانێتی ئەنجامەدەن شێوازێکی جیاواز وەرێگرن و زەرورە بەکاری بێنن وە کەسانێکیش کە مەجای خواردنیان نییە کە ئەو بڕە پرۆتینیا ئەو بڕە کاربۆیدراتی لە ڕۆژانەکە دەستیان ناکەوێت ئەتوان لە ڕێگەی تاوکەرە خۆراکیەکانەوە بەدەستی بێن زۆر باش دەست خۆش بەهیوانوانێ وەکو من ڕڵێن ئەمڕۆ نابیانی تۆ ئەو بەیانە بێت کێ نازانم چوار ساڵم شەممە ئەچم. ئەو شەمە هێشتا نەهاتووە ئوستاز. نەهاتووە. وەنیە؟ ئەو شەمە ئیشەڵا یەت. دەست خۆش مامۆستا گیان. دووبارە دەست خۆش زۆر مامۆستا بەخێر. سپاس.